لسر شوشەی بانك و شوێنەکانی خزمەت گوزاری کۆمپیوتەری ڕۆژهەڵاتی کوردستان ئەم جۆرە ئاگاداریانە زۆر دەبینرێن. ئاگادارکردنەوەی پێدانی قەرزی بانکی لە ڕواڵەت داوەرگرتنیان ئاسانە، بەڵام بەو شێوەیە نییە. بۆ هەر بانگێک کە دەچووم لە پێشدا دەیان کوت بڕۆ حەوت مانگیکە، هەشت مانگیکە یا ساڵێکی دیکە وەرەوە ئەو دەم نۆرەت بۆ دادەنین، یعنی ئەو دەم تازە دایانویست نۆرە دانێن. دوای ئەوەش کێشەیەکی دیکەش زامن بوو. من زۆر کەسی خۆم هەتا کەسانێکی نزیکم دەبەر کە بە پایی حقوقی دە میلیۆن و دوازدە میلیۆن و سێزدە میلیۆن هێستا قبولیان نەدەکردن بە هەنوانی زامن. بانکەکانی ئێران دەیان جۆر قەرزیان هەیە بە ڕێژەی سوی جیاوازەوە، لێک لە سەتەوە تاوەکو نزیکەی 20%. لە قەرزی هاوژینیەوە تاوەکو هاوکاری کڕین و بە کرێگرتنی خان و دامەزراندنی پیشە و پرۆژە. بە پێی بڕی قەرزەکە مەرجەکانیشی دەگۆدرێن. بۆ بڕە قەرزێکی کەم سەرەتا پێویستە داواکار بڕێک پارە لە بانک تا بخەوێنێ. دواتر کەس یان کەسانێک پەیدا بکات گەرەنتی گەڕاندنەوەی بکەن. هەندێک جار ڕێوشوێنەکانیش تەواو دەکرێن و قەرزەکە نادرێت. ناچار بووم ئەلامچم وامێکی 80% وەرگرم. وامێکی 80%ش سوودێکی بێداد زۆری هەیە. یعنی ئەگەر من دو نوع سوودیە، یا دەبێت 50 میلیۆنی وەرگرم کە 20 میلیۆن دێتە سەری، یا ئەوەی کە 100 میلیۆنیەک وەرگرم لە وڵدا 80 میلیۆنی خۆیان وەردەگرن، لە لاشۆ دەبێت 80% دیکە ئیزافەیان پێ بدەمەوە کە سوودێکی زۆر زۆر بۆ من دەکەی. وەلی باز ناچارم ئێستا بۆ کارێش هەر ئازێت دەکەن، هەر کاغەزبازی و بەهانەیان هەیە. بەشێک لە قەرزەبانکیەکان بۆ ئەوەن گەنجان بتوانن پیشەیان پرۆژەیەکدا بمەزرێن و هەلی کار بۆ خۆیان و خەڵکی دیکەش بڕەخسێنن. بەڵام ئەو ئامانجە تەنیا بۆ خەڵکێکی کەم هاتۆتە دی. گەنجان دەڵێن کەسانی دەزڕۆیشت و قەرزی بانکەکان وەردەگرن و بەشی خەڵکی ئاسایی ناهێڵنەوە. باسی پارتیە زۆر کەس زۆر بە ئاسانی وای ملیاردی وەردەگرێت بەشتیە زەمان شینە. دیومانە کە دەڵێنی دی زۆر بەڕاحەتی وام وەردەگرێ، پڵ ناخەوێنە بۆ زەمانە گیری پێ نادەن توێشتی نەکەنەوە. بانکی ناوەندی ئێران ساڵی ڕابردوو لە بڕیارنامەیەکدا بە بانکەکانی ڕاگەیاند ئاسانکاری بۆ پێدانی قەرزەکەمەکان بە خەڵکی ئاسایی بکەن. هەشت بانک بەسەر ئەو بڕیارە تێدەپەڕێت و مەرجەکان قورستر کراون سوگ نەکراون.